لە هەرێمی کوردستان بەراورد بە ساڵانی ڕابردوو توندوتیژی بەرامبەر بە ژنان ڕووی لە زیادبوون کردووە. بە شێوەیەک زۆرێک لەو توندوتیژانە لەلایەن خێسان و کەسوکارەکانیانەوە ئەنجام دراون. هەندێک لەو توندوتیژانەش لەلایەن کەسانی نەناسراوە بە شێوەی جیاواز ئەنجام دەدرێن. بە پێی ئامارەکان لە پێنج مانگی ئەم ساڵدا زیاتر لە هەزار سکاڵا لە شاری سلێمانی لەلایەن ژنانەوە لە ئابڕۆبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنان و خێزان تۆمار کراوە. هەندێکی زۆری پەیوەندی بە کاریگەری تۆڕە کۆمەڵایەتیەکانەوە هەیە کە ئێستا لە هەرێمی کوردستان بەداخەوە بە شێوازێکی زۆر ڕەهایی و بەبێ ئەوەی کە بتوانرێت کۆنتترۆل بکرێت بە شێوەیەکی یاسایی دروست دەبێت و ئەندێجارم کێشانە دەبێتە هۆکاریەوەی کە هەڕەشەی جددی لەسەر ژیانی حاڵەتەکە دروست بکات بۆ مەبەستە زۆر جار لەو کەیسانەدا دوەر بڕیار دەدا بە نردن و ڕەوانەکردنی کەیسەکە بۆ شێڵتەری داڵدەدانی ئافرەتانی هەڕەشەی لێکراوت. هۆکاری بەرزبوونەوەی توندوتیژی لە بەرامبەر ئافرەتان لە هەرمی کوردستانە ئەگەڕێتەوە بۆ چەند هۆکارێک یەکێک لە هۆکارەکان بریتە لە بۆچوونی ئێمە بریتە لە کەمی ئاستی وشیاری کۆمەلگا بە شێوەیەکی گشتی، خاڵی دووەم بریتە لە کەمی ئاستی وعی تاک بە شێوەیەکی تایبەت کاتێک کە تاک ئاستی وعی وشیاری کەم بوو بۆیە پەنا بۆ هێز و بۆ توندوتیژی و بۆ ئەوانەی کە هێزیان هەیە یانەوە لە ڕێگەی هێزەکەیان و لە ڕێگەی هێزەوە با بڵێن زەوتی کەسی بەرامبەریان کەن کە ئافرەت بە شێوەیەکی گشتی لە ڕووی هێزەوە هێزی کەمترە لە پیاو بۆیە زۆر جار پیاوان لە ڕێگەی هێزەوە ئەیانەوە زەوتی ئافرەتەکان بکەن یان فەرزی ئەو شتانە بکەن کە خۆیان ئەیانەوە بەسەر ئافرەتەکانە فەرزی کەن جێبەجێ نەکردنی یاسا بە شێوەیەکی زەبط و ڕبت لە هەموو شوێنەکانە کەوا بکرێت خەڵک هەر خەڵکێک جۆرێک هەر جۆرێک لەم توندوتیژیانە بکات لێ پیشچینەوەی یاسایی توندی لەگەڵا بکرێت. بەشێک لەو خانمانە کە ڕوبەڕووی توندوتیژی بوونەتەوە ڕەشەی جۆراوجۆریان لێ دەکرێت و بە شێوەیەک زۆری نەیان پەنا دەبەنە بەر سەنتەرەکان و ڕێکخراوەکانی تایبەت بە داکۆکی لە مافەکانی ژنان. ئەو تەسیرانەی کە لەسەر ئافرەتێکی توندوتیژی کراو بەرامبەر یاخورەوە ئافرەتێک کە توندوتیژی بەرامبەر کراوە گەڕێتەوە بۆ ئەوەی کە ئەم ئافرەتە لایەنی دەرونی وێرانە بێت و یەک دنیا تەسیراتی ئیجتیماعی و کۆمەڵایەتیشی لە دواوە ئەکەوێتەوە. اقتصاد زۆر زۆر دەوری هەیە، نەبوونی پارەوایان یەکا کچەکانیان مەجبور لە تەمەنێکی زۆر زۆر مناڵا زەواج بکەن و نزبەی تەلاقیان زۆر زۆرە. لە هەرێمی کوردستان سەرەڕای بوونی یاسای ژمارە هەشتی ساڵی 2011 تایبەت بە بەرەنگار بوونەوەی توندوتیژی خێزانی، بەڵام بە پێی ئامارەکان لە پێنج مانگی یەکەمی ئەم ساڵدا ڕێژەکە لە هەڵکشاندایە و بە شێوەیەک 6 حاڵەتی کوشتن و 11 حاڵەتی خۆکشتن تۆمار کراون و 33 حاڵەتی سوتان و 15 حاڵەتی خۆسوتاندن و زیاتر لە 10 حاڵەتی دەستدرێژی سێکسی تۆمار کراون. سانیا کەریمی، KNN سلێمانی.